لەگەڵ کەمی تەمەنی دروستبوونیدا جێگا پەنجەی خۆی لە کتێبخانەی کوردیدا کردۆتەوە. ئێرە دەزگای ڕۆشنبیری جەمال عیرفانە لە شاری سلێمانی کە لەماوەی چەند ساڵێکی کەمدا سەدان کتێبیان لە زمانە جیاوازەکانی جیهانەوە وەرگێڕاوەتە سەر زمانی کوردی. ئەو کتێبانەی کە ئێمە زیاتر تا ئێستا ئەم دەقەی لە خزمەت جەنەڕاڵدا قسە ئەکەم زیاتر لە 500 کتێبمان ناونیشانمان چاپ کردووە لە کوردی لە عەرەبیەوە کراوە بە کوردی لە فارسیەوە لە ئینگلیزیەوە لە ئەڵمانییەوە لە فەڕەنسیەوە لە زۆربەی زمانەکانی جیهانەوە کتێبمان کردووە بە کوردی. بەدەر لە چاپکردن و بڵاوکردنەوەی کتێب لەگەڵ ڕەخساندنی شوێنێکی پشوودان تاکو هاوڵاتیان بتوانن تێیدا دابنیشن و کتێب بخوێننەوە، دەزگاکە هەستاوە بە ئەنجامدانی زیاد لە 100 کۆڕو و سیمینار و کۆبونەوەی ڕۆشنبیری و ناساندنی کتێبی جیاواز بۆ خوێنەران. یەکەم دەزگا بووە کە هەوڵیاوە ئەو کۆڕو مەراسیمانە لێرە پەخش و بڵاو بکاتەوە بۆ نمونەوەکو سازانی ئەو مەراسیم و کۆڕانەی کە بۆ کتێبە تازەکان ئاسازەکرێت. هەر کتێبێکی تازە دەرچووبێت ئەو بەڕێزانەی کە پەیوەندیان بە ئێمەوە کردبێ توانیوانە لێرە لەناو دەزگاکەدا ئەو کار و چالاکیانە ئەنجام بدەن. دکتۆر تاڕەسوول کە دامەزرێنەری ئەم ناوەندە ڕۆشنبیریەیە باز لەوە دەکات کە سەرسامی ئەو بەکەسایەتی جەمال عیرفان هەر لە سەرەتاوە خەونی دەزگایەکی لەم شێوەیەی بە ناوی ئەوەوە لەلا دروست بووە. لە سەردەمێکی زۆر گەنجیە کتێب خوێنەر بووین و ئەمان خوێنەوە هەموو ڕۆژە لە کتێبخانەی سلێمانی و لەگەڵ برادارانەوە و بەختیار عەلی و ئاراس فەتاح و ئەوانەی تر فاروق ڕەفیقۆوانە کتێبمانە خوێنەوە و مجادلە وشتمانە کرد. حەمە کەمال یا کاکفواری مەجلیسی زۆر باسی جەمال عیرفانە کرد کە منەوەرێکی سەردەمی شێخی نەمەر بوو. یەکە منیش متابعیمە کرد و ئەم خولیایە لە مێشکمە بوو سەیرەکەم ئەم باڵایەکە لە کتێب پورە هەنگی کاسی سەری هەوری باوەڕ تیا گرمان. لە ئێستادا دەزگای ڕۆشنبیری جەمال عیرفان پلانی داناوە کە کتێبەکانی عەبدوڕەحمان منیف، جوبران خەلیل جوبران، هیگل، فارابی، فیورباخ، ئەریک فرۆم، عەبدوڕەحمان بەدەی و چەندین نووسەری تر وەربگێڕێتە سەر کوردی و بڵاویان بکاتەوە لەگەڵ زیاد لە 100 کتێبی مێژوویی لەسەر کورد و جیهان. ڕێباز مەجید، دەنگی ئەمریکا، سلێمانی.